دارەوان سڵاو لێ بێت. کاک سەرکۆ سڵاو لە ئێوە و سڵاو لە بینەران. سپاس بۆ تۆ. پێمان خۆشە پێمان بڵێی دوایین زانیاری و وردەکاریەکان چیە کە ئامادەکاری بۆ کرابێ هەم لەسەر یاریەکەی ئەمڕۆ و کار بکرابێ بۆی کە یاریەکەی کۆتایش ئەنجام بدرێت؟ بەڵێ کاک سەرکۆ ئەم ئەمڕۆ سەعات شەش بە کاتی کوردستان یاری سێمی چوارەمین لە نێوان هەردوو هەڵبژاردەی مەغریب و کرواتیا لە ناو یاریگای خەلیفە بە ئامادەبوونی 40 هەزار هاندەر بەڕێوەچێت هەرچەنە ئەم یاریە ئەشکێکی وای نییە بۆ هەردوو هەڵبژاردە بەڵام بەلای مەغریبیەکانەوە گرنگە لە بەرەوەی مەغریب یەکەم وڵاتی عەربیە بۆ یەکەم جار لە مێژووی هەموو وڵاتانی عەربی ئەگاتە قۆناغی پێش کۆتایی مۆندیال بۆ مەغریب گرنگە لەم قۆناغەشا پلەی سێمی بەدەست بێن لەلایەک ئەبنە سێمی مۆندیال لە لایەکی کەشەوە لە ڕووی مادیەوە دو سێ میلیۆن زیاتر لە پلەی چوارەمی وەردەگرن و کە هێزێکی زیاتر بە یاریزانان و بە هەڵبژاردەی مەغریب ئەبەخشێت یاریەکە ئامادەکاریەکی باشی بۆ کراوە سعات شش بە کاتی کوردستان بەڕێوەچێت و لە ناو یاریگای خەلیفە ئەنجام بدرێت ئەوەی کە گرنگە کە ڕۆژنامەنووسان بایەخی پێێن و میدیاکاران لە هەموو وڵاتان گرنگی پێن یاری نێوان هەردوو هەڵبژاردەی ئەرجنتین و فەڕەنسایە کەوا بڕیارە سبینێ سعات شش بە کاتی کوردستان لە ناو یاریگای لۆسێل بە ئامادەبوونی 89 هەزاران دەر بۆ 90 هەزاران دەر یاریەکە بەڕێوە بچێت هەموو ئامادەکاریە کراوە بۆ یاریەکە ئەم شوێنەی کە منی لێم سعات دوانزە و نیو بە کاتی کوردستان کۆنفرانسی ڕۆژنامەوانی پێش یاری کۆتایی پێ ئەڵێن لێرە بۆ ڕایەنەری هەڵبژاردەی فەرەنسا و ڕایەنەری هەڵبژاردەی ئەرجنتین ئەنجامەدرێت و سعات شەشیش بە کاتی کوردستان دوایین ڕایەنانەکانی هەردوو هەڵبژاردەی ئەرجنتین و فەرەنسا ئەنجامەدرێت و ئێمە وەکو تیمی کورسات نیوز لە سەرەتای مۆندیالەوە تا ئەمڕۆ لێرە بووین ڕووماڵێکی چڕ و پڕی مۆندیالمان کردووە دوێنێ بەشداری پێرێ بەشداری ڕایەنەکانی هەڵبژاردەی ئەرجنتینم کرد ئەرجەنتین لەو پەڕی ئاست بەرزیایە و لەو پەڕی ئامادەکاریایە بە تەواوی یاریزانەکانەوە بەبێ کێشەی پێکان ئێستا 100% بۆ ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی فەڕەنسا ئامادەیە لە بەرامبەرە هەڵبژاردەی فەڕەنسا کە من دوێنێ ئامادەی ڕانانەکانی هەڵبژاردەی فەڕەنسا بووم پێنج یاریزانان بە بۆنەی دۆخی تەندروستیانەوە یاری ناکەن کاک سەرکۆ ئەمەم بەلاوە گرنگە بۆ بینەرانی ڕوون بکەینەوە کە ئەوەی کە باس دەکرێت ڤایرۆسی حوشتر و ئەو شتانە ئەسڵ و ئەساسی نییە دوورە لە ڕاستیەوە خۆیان یاریزانەکان کە پێڵن غیب بە فەڕەنسی تووشی ئاڵامەتێک تا ڕادەیەک تووشی ئاڵامەتێک بوون بۆیە لە چوار پێنج یاریزانیان تووشی دۆخی تەندروستیان تا ڕادەیەکی زۆر جێگیرە بەڵام دوێنێ بەشداری ڕاهێنانەکانیان نەکردووە ئەوانیش کیس کۆمانە ڤارانە کۆناتێیە و هێرناندزە، ئەم چوار پێنج یاریزانەن کە وا بڕیارە ئەمڕۆ لە ڕاهێنان لە دوایین ڕاهێنانەکان ئامادە بن و هەڵبژاردەی فەرەنسا پێش هاتنی بۆ مۆندیال پێنج چوار پێنج یاریزانی کاریگەری یاری نەکرد لە بە بۆنەی کاریگەری پێکانەوە دوورکەوتنەوە ئەوانیش لوگۆرۆ کانتی دڵی هەڵبژار یاریزانی هەڵبژاردەی فەرەنسا بوو کەریم بنزیمەی باشترین یاریزانی تۆپی پێی جیهانە ئێستا کە باڵندۆری بردووەتەوە پۆگبایە، کیمبێمبێیە، ئەم یاریزانانە ئامادەکاریی یانی بە بۆنەی کاریگەری پێکانەوە دوور کەوتبوونەوە لە هەڵبژاردەی فەرەنسا. رابیۆ کە لە کە دوێنێ لە راهێنانە داخراوەکانا پێرێ بەشداری نەکرد، دوێنێ گەڕایەوە ناو راهێنانەکان و بەشداری راهێنانەکانی کردووە. بە شێوازێکی گشتی هەردوو هەڵبژاردە خۆیان بۆ رووبەڕووبوونەوەی هەڵبژاردەی ڕووبڕوونەکە ئامادە کردووە. دوێنێ لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانی کە بۆ دوو یاریزانی فەرەنسا سازکرابوو، من لەوێ ئامادە بووم، پرسیارم لە عوسمان دیمبلی هێرشبەری هەڵبژاردەکە کرد، تا چەند ئێوە ئامادەن بۆ سەرکەوتن و چانسی کامتان زیاترە و ئەتوانین بەراوردێک بکەین لە نێوان میسی و ئێمباپێ لەم مۆندیالە؟ لە وەڵاما وتی من چوار ساڵ لەگەڵ میسی یاریم کردووە، میسی یاریزانێکی بەهرەمەند و کەم وێنەیە، ئەبێ هەوڵ بەین وەکو یاریزانانی هەڵبژاردەی فەرەنسا نەیەڵین تۆپ بکەوێتە قاچی میسی، چونکە ئەگەر یانی تۆپەکە کەمترین کات تۆپ بێتە لای میسی، چونکە ئەگەر بێت و تۆپەکە گەیشتە دەست میسی ئەوا لە دەسەڵاتی ئێمە دەرئەچێت و نامێنێت، بۆیە هەموو هەوڵێکمان ئەوەیە ئەو یاریزانە ڕابگرین، ئێمە لەوە تێئەگەین هەڵبژاردەی ئەرجەنتین هەڵبژاردەیەکە تامەزرۆی بەدەستهێنانی جامی جیهانییە، 36 ساڵی ڕابردوو نەیتوانیوە سەرکەوتن بەدەستبێنێت، بۆیە ئێستا ئەیەوێ مۆندیال بەرێتەوە، ئێمەش خواستی ئەوەمان هەیە کە مۆندیال بەرینەوە زۆر باشە بۆ جاری دارەوان. دووەم لەسەر یەک کە تا ئێستا لە 1962 وە. نەمانتوانیوە ئەم مۆندیالە بەدەست بێنین. بەڵێ زۆر کاک باشە من ئەرەمێنم لای ئەو پرسیارە بمێنمەوە چونکە ئێستا گفتوگۆیەکی زۆر گرنگە لە نێوان هاندەرەکانە کە باسی هەڵبژاردەی فەرەنسا ئەکەن کە چەند یاریزانێکی ناتوانێ بەشدار بێت تۆ ئەڵێی بەشدار ئەبێت ئەمانەوێت دڵنیاییمان بەتێ بەوەی کە تۆ لە کۆنفرانسە ڕۆژنامەوانیەکانا لەوێ ئامادە ئەبیت وەکو تیمی دەزگای میدیایی کوردسات و تا چەند ئەمە ئەبێتە ئەوەی کە هاندەران بۆ نموونە دڵگران بکا بە تایبەتی هاندەرانی هەڵبژاردەی فەڕەنسا لەوانەیە دکتۆریش باشتر بزانێت چونکە هەمووی خۆی ئامادە کردووە بۆ کۆتا یاری ئەگەر هەندێ لەو یاریزانانە نەمێنن لەوانەیە هەڵبژاردەکە بۆ نموونە نەوتوانێ ئەو ئاستە ئەو باشە پێشکەش نەخۆشیە چیە کاکە دارەوان کە توشی هەڵبژاردەی بەڵێ. یارزانی هەڵبژاردەی فەرەنسا بۆ چونکە لێرە باسی ڤایرۆسێک ئەکرێ کە بەڵێ. ڤایرۆسی هوشتر باسی ئەوە ئەکرێ و ئەمە مەوسمیە و پێشتریش لە چەند کەناڵێ باس کرا کە ئەم ڤایرۆسە لەم مەوسمەیا نابێ بەڕاستی چۆن یارزانەکان توشی ئەوە بوون یانی چۆن دوای ئەوە شتێکی تر چۆن فەڕ هەڵبژار یار یانی بەڕێوبەرانی هەڵبژاردەی فەرەنسا چۆن ناتوان زاڵ بنە سەر ئەو نەخۆشیە ڕەنگە هیلاک بوون هەبێت بەڵام ڕەنگە نەخۆشیەک بەو شێوازە نەبێ بەڕاستی. پێمان خۆشە دڵنیاییمان بەیتەوە ئێمە و بینەرەکانیشمان. بەڵێ ئەم پرسیارە زۆر زۆر گرنگە ئەگەر ڕێگەم بەن بە وردی پێم فەرموو. خۆشە وەڵامی ئەم پرسیارە بەمەوە لە ڕاستیا ئەمە بەشێک لە ئەتوانم بڵێم هەوادارانی هەڵبژاردەی پرتوگال و هەڵبژاردەی بەڕازیلن ئەم دەنگۆیانیان دروست کردووە هەم لە هەرێمی کوردستان و لە وڵاتانی جیان ئەمە نابیسین یاریزانەکان خۆیان ناڵێن ئێمە تووشی ڤایرۆسی حوشتر و ئەم شتانە بووین و هەڵبژاردەی فەڕەنسا هیچ کێشەیەکی نییە، ئیتر بۆ دەبێ خەڵکی کە لە دەرەوەی هەڵبژاردەی فەڕەنسا جارێ قسە بکا؟ یاریزانەکان خۆیان ئەڵێن، عوسمان دیمبلی ئەڵێ دوێنێ لە کۆنفرانسە ڕۆژنامەنووسەکەیا بە ئێمەی وت، وتی ڕابیۆ تووشی ئاڵامەت بووە، هۆکارەکەی بۆ وەگەڕێتەوە وڵاتی قەتەر، وڵاتێکە زۆر زۆر گەرمە، کە گەرمە لە دەرەوە لە ناوە ساردە ئێستا من کە لەم هۆڵەیام پلەی گەرما کەمترە لە 20 کاتی ئەچمە دەرەوە پلەی گەرما ئەگاتە 40 لە دەرەوەی هۆڵەکە زۆر یاریگاکانیش کاریگەریە بە هەمان بێت شێوە یانی تۆزێ هەمومان کە هاتوینەتە وڵاتی قەتەر تووشی ئەم حاڵەتە بووین ئیتر بە حاڵەتەکە بە پێی کەسەکە کەوتووە بە پێی بەرگەی کەسەکە کەوتووە چۆن مامەڵە لەگەڵ نەخۆشیەکە ئەکات تووشی سەرما ئەبێ عوسمان دیمبلی وتی ڕابیۆ تووشی هەڵامەت بووە grippe بە فەڕەنسی وتی تووشی هەڵامەت بووە، ڕۆژێک نەیتوانیوە بەشداری بکا، ئەمڕۆ گەڕێتەوە. ئێ وابوو دوێنێ ڕابیۆ بەشداری ڕاهێنانەکانی کرد لە کاتێکا وتیان ڤایرۆسی حوشترە. ئەمە ئەسڵ و ئەساسی نییە. بە هەمان شێوە سێ چوار یاریزانیکەی هەڵبژاردەی فەڕەنسا تووشی ئەو حاڵەتە بوون و عوسمان دیمبلی دووپاتی کردەوە کە هاوڕێی ئەوانە وتی تووشی هەڵامەتێکی بەسیت بوون و لە دوایین ڕاهێنان ئامادە بن. ئەمڕۆ دوایین ڕاهێنان ئامادەی ڕاهێنانەکانی هەڵبژاردەی فەرەنسا بن. ئەمە دوورە لە ڕاستیەوە و هەڵبژاردەکەش هەڵبژاردەی فەرەنسا ئەڵێ دوورە لە ڕاستیەوە. خۆیان خۆیان یانی من ئێستا من ئەگەر خۆم نەخۆش نەبم خەڵکی کە بڵێ نەخۆشم یانی ئەمە یانی چی؟ یانی من تووشی نەخۆشی نەبووبم بە زۆر بمکەن بە نەخۆش ئەمە تۆزێ مەنتیقی تیا نییە و من پێم خۆش نییە هەر کاتی خۆشمان بەسەر ئەم بابەتەوە بەسەر بەرین کە زۆر ئەمە باش. کردویانە بە هەڵایەکی زۆر یانی لە زۆربەی میدیاکان باس ناکرێ بەڕاستی ئەوەی کە من بینیومە بەداخەوە لە شەقامی کوردی ئەم شتە ئەبینم ئەمەنا زۆر دەگمەنە ئەم شتە ئەم هینە باس کردنە بۆیە یاریزانەکانی فەرەنسا لەو پەڕی ئامادەباشیان کێشەی پێکانیان نییە ئامادەن بۆ ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەی ئەرجەنتین. ئەگەر پرسیار لە ئێمە بکەی و و ئەو ڕۆژنامەنووسانەی کە من لێرە بینیومن کە لە دوێنێش بینیومن و بەپێی ئەو زانیاریانەی کە من هەمە لە نزیکەوە کە من چاودێری هەردوو هەڵبژاردەم کردووە ئەگەر بڵێی هەڵبژاردەی ئەرجەنتین ئامادە یا فەڕەنسا بە دڵنیایەوە من پێتان ئەڵێم هەڵبژاردەی ئەرجەنتین ئامادەترە و چانسی سەرکەوتنی زیاترە، هۆکارەکەشی بۆ چەند خاڵێک دەگەڕێتەوە کە من پێم خۆشە بە کورتی باسی بکەم. هەر لەم بەرنامەیە کاک سەرکۆ پێش دەستپێکردنی مۆندیال لە ڕۆژێکی نوێ پرسیاری ئەوەم لێکرا، بە من وترا کە بە بۆچوونی تۆ ڕێی چییە لەسەر ئەوەی چ هەڵبژاردەیەکیان لەم هەڵبژاردانە دەگەنە یاری کۆتایی، ئاماژەم بەوە کرد ئەرجەنتین و فەرەنسا ئەگەر ڕووبەڕووی یەکتر نەبنەوە تا یاری کۆتایی ناوەستن و دەگەنە یاری کۆتایی و خاڵەکانم ڕوون کردەوە ئێستەش لە یاری کۆتایین. کەواتە ئێستەش بە بۆچوونەکەو بڕوای ڕاست دەرچوو من بە دارەوان. بۆچوونی من چانسی سەرکەوتنی هەڵبژاردەی ئەرجەنتین زۆر زۆر زیاترە بۆ بەدەستهێنانی مۆندیال کە لەوە چێ لە هەرێمی کوردستان هیچ کەس بەقەر من جمهوری هەڵبژاردەی فەرەنسا نەبێ لە فەرەنسا دانیشم بگرە ڕەخنەی زۆر زۆریشم لێ ئەگیرێ لەسەر ئەوەی کە ئەڵێن بەردەوام لەگەڵ هەڵبژاردەی فەرەنسای خۆ هەڵبژاردەی فەرەنسا لایەنگری خۆشەوێ فەرەنسەکانەکەی هەنێ کات کاکە بە دارەوان. سوحبەتەوە هاوڕێکانم کاتی خۆیان وت حکوومەتی فەرەنسا زانیویەتی بە مناڵی هاندەری هەڵبژاردەی فەرەنسای بۆیە زەمالەی. حکوومەتی فەرەنسایان پێ ئەوی یانی ئەمەنە جمهوری فەرەنسان بەڵام ئێمە بێ پیشەیانە قسە بکەین زۆر ڕاستگۆیانە باشە قسە بکەین لە مۆندیالی دارەوان من پێم 2018 خۆشە پرسیاری ڕووسیا ئەوەش بکەین کاتێک لەگەڵ ئەوەی کە فەرەنسا زۆر بە باشی جوابی پرسیارەکەی ئێمە دایەوە لە من و دکتۆریش چونکە ئەمە گفتوگۆی نێوان هاندەرانە کە باسی ئەوە کرا ئەوان تووشی ڤایرۆسێ بوون جیاوازترە و هەندێکیان بەشدان بەس تۆ دڵنیای داین لەبەرەوەی لە نزیکەوە لەگەڵ خۆیانا گفتوگۆت کردووە و باسێکی ئەوەش بکەین کە مادام خۆش دەردی دکتۆر هاندەری هەڵبژاردەی فەرەنسای باسێکی ئەوە ئەکرێ ئامادەکاری بۆ یاریی کۆتایی ئەڵێن جیاوازیەکی زۆر بەدی ئەکرێ لە نێوان هاندەرانە ی ئەرجەنتین و ی فەرەنسا وایە من بز پرسیارێک تریشم هەیە ئا لەوە ئەوەشمان لەگەڵ پێ بڵێ بزانین چۆنە؟ کاکە دارەوان ئەو یاریگایە 80 بەڵێ کاک هەزار سەرکۆ. ئەو کاکە دارا ئەو یاریگایە 80 هەزار ئەگرێ چۆن ئیسە بۆتە 90 هەزار یانی زۆربەی یاریگاکان بۆنمونە جارەوە بۆ 40 بووە زیاتر لە 40 تیا بووە جا 60 بووە زیاتری لە 60 تیا بووە چۆن ئەو بلیتانە دابەشەکرد چونکە ئیسە بۆنمونە ناحەقیەک هەیە بەرامبەر بە هاندەرانی هەڵبژاردەی فەرەنسا کە 6000 و باقیەکەشی ئەرجەنتینیەکانە جیاوازیەکی زۆرە دکتۆر. جیاوازیەکی زۆرە بەڵێ. ئەوە چۆن ئەو ئەم کارە کراوە بەڕاستی چونکە خۆتەزانی بەڵێ بە پێی دابەشبوون 5000 بە کاک 5000 بۆ هەڵبژاردەکان. بەڵێ کاک سەرکۆ هاوڕێیان من ئەمەوێ ڕاستگۆیانە قسە بکەم لەسەر یاریگای لۆسێل کە گەورەترین یاریگایە خۆی یاریگاکە بە دیاریکراوی 80 هەزاران دەرەگرێت بەڵام هیچ کاتێک 80 هەزاری تیانە بۆ لە سەروی 80 هەزارەوە تایە بووە بۆ نمونە یاری نێوان هەڵبژاردەی ئەرجنتین و سعودیە 89 هەزاران دەر ئامادە بوون یاری نێوان هەڵبژاردەی ئەرجەنتین و مەکسیک هەر لەو یاریگایە کرا 89,974 کەس ئامادە بوون 89 هەزار ببوورە و یاری نێوان بەرازیل و سڕبیا هەر لەو یاریگایە کرا بە هەمان شێوە خۆی بلیتەکان 5000 بە 5000 یا 7000 بە 7000 دابەش ئەکرێت بەڵام بە حکومی خواستی زۆری هاندەران بۆ ناو یاریگاکە هەنێک کورسی تایبەت دیاری کراوە ڕێژەیەکی کورسی لەم ئاخیرەوە زیا کرا لە کۆتاییەکانی یاریگاکە بۆ ئەوەی هاندەرێکی لەبەرئەوەی داواکاریی بێشومار هەبوو بۆیە نزیکەی نۆ 10 هەزار هاندەر لە ڕیزەکانی دوای دواوە هەنێک کورسی زیا کراوە بەڵام بۆ مەسەلەی هاندەران بلیتەکان بە یەکسانی دابەش دەکرێت لەلایەن فیدراسیۆنی یەکێتی تۆپی فەرەنساوە لەلایەن فیدراسیۆنی یەکێتی تۆپی ئەرجەنتینەوە بەڵام لەم 89 هەزار یان 90 هەزار هاندەرە کە پێچێت 90 هەزاری ڕێک ئامادە بن لەم یارییە، بە دڵنیایەوە 82 83 هەزاری هاندەری هەڵبژاردەی ئەرجەنتینن. هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە؟ هەڵبژاردەی فەرەنسا پێنج هەزارەکەی خۆی وەرەگرێت، 5000 بلیتەکە، ئەرجەنتینیش 5000 بلیتەکەی خۆی وەرەگرێت. ئەوەی کە ئەمێنێتەوە هاندەر ئەیکڕێ. هاندەریش لەبەر خۆشەویستی میسی نەک ئەرجەنتین یانی ئەو 80 هەزار هاندەرەی کە ئێستا لێرەن کە ئاوا درێسی بە درێسی ئەرجەنتین یاریگاکەیان داپۆشیوە هەمیشە لە یاریەکان لەوە چێ لە بۆینس ئایرسەوە بۆ دەوحە پێنج بۆ 10 هەزار هاندەر هاتبێ ئەم 80 هەزار هاندەرەی کە یا ئەم 60 هەزار هاندەرەی کە کە هاندەری هەڵبژاردەی ئەرجەنتینن هاندەری وڵاتانی خلیجن وڵاتی پێی گۆڵف وڵاتانی عەرەبی هەموویان لەبەر خۆشەویستی درێسی میسی درێسی ئەرجەنتینیان پۆشیوە لەبەر خۆشەویستی میسی وایان کردووە کە درێسی ئەرجەنتین ئەپۆشن و هانی هەڵبژاردەی ئەرجەنتین ئەیەن ئەمە یەک دوو بەدەر لە هاندەران یاریزانە دێرینەکان هی ئەمریکای لاتین بەدەر لە ئەرجەنتین مەسەلەن بە وێنەی ڕۆناڵدۆ ڕۆناڵدینۆ ئەمانە هەمووی لەبەر خاتری میسی نەک ئەرجەنتین هانی هەڵبژاردەی ئەرجەنتینیان خۆشەوێ حەزەکەن ئەرجەنتین سەرکەوتن بەدەست بێنێ یانی ئەگەر پێشتر بیرمان بێت کاک سەرکۆ هەمووان ئەیانوت بەڕازیل و ئەرجەنتین هیچ هاندەرێکی ئەرجەنتین پێی خۆش نەبوو بەڕازیل نازناو بەدەست بێنێ بە پێچەوانەوە بەڕازیل بوو ئەرجەنتین بەڵام ئێستا یاریزانانی ڕۆناڵدینۆ و ڕۆناڵدینۆ و یاریزانە ڕیڤاڵدۆ یاریزان دێرینەکان پێیان خۆش ئەرجەنتین بە نازناوەکە بەدەست بێنێ لەبەر خاتری نەک ئەرجەنتین لەبەر خاتری میسی دووش لەبەرەوەی جامی جیهانی بێتەوە قاڕەی ئەمریکا ئەمریکای لاتین ئەمە لە لایەک لە لایەکی کەوە حەزەکەم بێمەوە سەر ئەو خاڵە کە زۆر بەلامەوە گرنگە بۆ ئەرجەنتین زیاتر ئامادەترە کە هاندەرانی فەرەنسا پێیان ناخۆش نییە کە من ئەم قسانە ئەکەم و بگرە لە سۆشیال میدیاش پشتیوانم ئەکەن چونکە پێیان وایە کە من سەرداوی هەموو هاندەرانی هەڵبژاردەی فەرەنسام من نوێنەری هەموو هاندەرانی هەڵبژاردەی فەرەنسام لە ئەوروپا لە فەرەنسا لەبەر ئەوەی لەگەڵ هەڵبژاردەی فەرەنسام لەگەڵ یاریزانانی هەڵبژاردەی فەرەنسام بە دڵ و بە خواستی من بێ لە ناخی دڵەوە پێم خۆشە هەڵبژاردەی فەرەنسا بەرامبەر ئەرجەنتین سەرکەوتن بەدەست بێنێ بەڵام بە بڕوای من ئەرجەنتین سەرکەوتن بەدەست بێنێت لەبەرئەوەی ئێمە ئەبێ پیشەیانە قسە بکەین ڕاستگۆیانە قسە بکەین بۆ 2018 وتم ئەرجەنتی لە مۆندیال بووین لەوێ لە ناو لە ڕیزەکانی هەڵبژاردەکەم وتم فەرەنسا سەرکەوتن بەرامبەر هەڵبژاردەی ئەرجەنتین بەدەست دێنێ لە قۆناغی شانزە ینی ڕایەنانەکانم ئەبینی لە نزیکەوە ئامادەکاریەکانیانم ئەبینی ئەو کاتە بڕیارم هەیە. ئێستا بۆ دەڵێم ئەرجەنتین سەرکەوتن بەدەستهێنێ بەرامبەر بە فەرەنسا لەبەر ئەم خاڵانە یەکەم یاریزانی ژمارە دوانزە لە سوودی هەڵبژاردەی ئەرجەنتینە خۆیان ئێستا ڕۆژنامەنووسەکانی فەرەنسا ئەڵێن یاری دەستی پێ نەکردووە دوو بە هیچە یەک لەو 89 هەزار هاندەرە 80 هەزار هاندەری هاندەری هەڵبژاردەی ئەرجەنتینە ئەمە یەک دوو یاریگای لۆسێر ئەرجەنتین چوار یاری تیا ئەنجام ماوە یانی وا ڕێکەوتووە کە ئەرجەنتین لەو یاریگایە چوار یاری ئەنجام ماوە ئەرجەنتین و سعودیە ئەرجەنتین و مەکسیک هەر لەو یاریگای ئەنجامدرا، ئەرجەنتین و هۆڵندا هەر لەو یاریگای ئەنجامدرا، ئەرجەنتین و کرواتیا هەر لەو یاریگای ئەنجامدرا. فەرەنسا هیچ یاریی لەو یاریگای ئەنجام نەیاوە. ئەمە یاریگاکە وەکو یاریگای خۆی لێهاتووە، ڕاهاتووە لەسەر یاریگاکە. ئەمە پێڵن فەرەنسییەکان پێڵێن دوو بە هیچ، ڕۆژنامەنووسەکانی کەش پێڵێن دوو بە هیچ. یاری دەستی پێ نەکردووە ئەڵێن دوو بە هیچە. ئەمە وەکو یاریزانی ژمارە دوانزە. خاڵی سێیەم، ئەرجەنتین لە هەموو ڕووێکەوە ئامادەیە. لە هەموو ڕاهێنان یاریزانەکانی بە تەواوەتی هیچ کێشەیەکی پێکانی نییە و دەرفەتی ئامادەبوونی بۆ ڕاهێنان زیاتر بووە لە هەڵبژاردەی فەرەنسا لە قۆناغی شانزە کاتێ لە قۆناغی کۆمەڵەکان ئەرجەنتین گەیشتە قۆناغی شانزە دوو ڕۆژی هەبوو بۆ یاریکردن بەرامبەر ئوسترالیا سکالۆنی ڕەخنەی ئەوەی گرت وتی ئێمە دوو ڕۆژمان هەبووە فیفا جوابی یایە وتی ئەمە بۆ هەموو مۆندیالەکان وابووە 2018 فەرەنسا بەو شێوازە هێنای دوایی بەڵام ئەگەر سەرکەوتنی بەدەست بهێنایە پێنج ڕۆژی هەبوو ئەرجەنتین سەرکەوتنی بەدەست هێنا پێنج ڕۆژی هەبوو و دواتریش دەرفەتی باشتری هەبووە ڕۆژێ دوو ڕۆژ زیاتر لە هەڵبژاردەی فەرەنسا ڕاهێنانی کردووە یانی ئەرجەنتین لە ڕووی توانای جەستەیەوە ئامادەیە و هەستی سەرکەوتنی یاریزانانی ئەرجەنتین بۆ مۆندیال زۆر زۆر زیاترە ئەمە لە لایەک لە لایەکی کەوە پێش هاتنی مۆندیال چوار پێنج یاریزانی پێنج بۆ شەش یاریزانی هەڵبژاردەی فەرەنسا گەشتیان بۆ مۆندیال نەکردووە بەدەر ئەم دەنگۆیانەی کە باسی ڤایرۆسی حوشترەکەن ئەویش کانتێ دڵی هینە دڵی هەڵبژاردەی فەرەنسایە ڕاستە هەڵبژاردەی فەرەنسا گەیشتۆتەوە یاری کۆتایی بەڵام کانتێ بۆ یاریی لەم شێوازە میم بووە دکتۆر ئەزانێ ئەتوانن پرسیاریش لەو بکەن زیاتر شیکردنەوەی لەسەر بکە و پۆگبا بە هەمان شێوە کیمبێمبێ وەکو بەرگریکار ئێستاش چوار پێنج یاریزانیان کە بە بۆنەی دۆخی تەندروستیانەوە ڕاهێنانیان نەکردو و دەگەڕێنەوە ڕاهێنانەکان و ئامادەش دەبن بەڵام quality ئەو یاریزانانەی ئەرجەنتین پێمانەڵێ ئەرجەنتین ئامادەترە و نەک بە بڕوای من، بە بڕوای زۆرێک لە چاودێران، بە بڕوای ئەو ڕۆژنامەنووسانەی کە ڕۆژنامەنووسن بەردەوام چاودێری یارییە نێودەوڵەتەکانیان کردووە لە ئەرجەنتین و فەرەنساوە نزیکن و بەشێک لە ڕۆژنامەنووسە فەرەنسییەکان پێیان وایە کە چانسی سەرکەوتنی ئەرجەنتین زیاترە و هیوادارم وا نەبێ هیوادارم فەرەنسا ئەو ڕەقەمە قیاسیە بشکێنێ کە تا ئێستا نەشکێنراوە لە 1962 ەوە دوو هەڵبژاردە توانیویانە مۆندیال بەرنەوە لە سی و 38 بەسەر یەکەوە هەڵبژاردەی ئیتاڵیا لە 58 و 62 بەڕازیل لەو کاتەوە ئەو ژمارەیە نەشکێنراوە و فەرەنسا توانی هەنگاوێکی کە بنێ لە 86 بۆ نەوە ئەرجەنتین 86 مۆندیالی بەدەستهێنا نەوە چووەوە یاری کۆتایی ئەڵمانیا بە هەمان شێوە نەوە 86 شکست هێنا نەوە نازناوەکەی برد و فەرەنسا توانی دوای 36 ساڵ ئەو ڕەقەمە قیاسە بشکێنێتەوە جارێکی کە مۆندیال بەرێت و بگاتەوە یاری کۆتایی وەکو بەڕازیل بەڕازیلیش 94 بۆ 98 هەر بە هەمان شێوە بەڵام لە 62 نەبووە دوو هەڵبژاردە بەسەر یەکەوە نازناوەکە بەدەست بێنێ هیوادارم فەرەنسا سەرکەوتن بەدەست بێنێ بەڵام من پیشەیانە قسە بکەم پێم وایە چانسی سەرکەوتنی ئەرجەنتین زۆر زۆر زیاترە و پێم وایە نازناوەکەش ئەباتەوە. دەستەکانت خۆش بێ دارەوان سوپاس بۆ تۆ سوپاس بۆ ئەوەی کە ئەمڕۆ کۆمەڵە زانیاریت داینێ سوپاس بۆ ئەوەی کە بەردەوام لە ڕووماڵەکانەوە لە ڕێگەی تیمی کورساتەوە هەمیشە بەردەوام چ شتێک لەوێ بکرێ ڕووبدات کۆنفرانسەکان بێ و گەیاندنی پەیامەکان بێ و گەیاندنی زانیاری بێ لەسەر یاریزانەکان تۆ بۆ ئێمە گوێزیتەوە ئێمە سوپاسی تۆ ئەکەین زۆر زۆر سوپاس دەست خۆش.